و بریارە ڕۆژی دووشەممەی داهاتوو یارەکانی قۆناغی شازدەی جامی کوردستان لە بریارەکانی هەفتەی هەشتەمی خولی نایاب و هەفتەی چوارەمی خولی پلەیەک ئەنجام بدرێ. دوای ئەوەی ئەمساڵ بڕیار لەسەر بەڕێوەچوونی یارەکانی جامی هەرێمی کوردستان درا، پێش دەستپێکردنی خولی نایاب و پلەیەک یارەکانی قۆناغی یەکەم و قۆناغی دووەمی جام ئەنجام درا کە شازدەیانەکەی قۆناغی سێم دەرکەوتن. یەکەی تۆپی کوردستان بڕیاری دا یارەکانی هەفتەی هەشتەمی خولی نایابی کوردستان و هەفتەی چوارەمی خولی پلەیەک کوردستان بە کۆتایی قۆناغی یەکەم دوابخە، واتە بۆ سەرەتایی ساڵی ئایندە لە بری ئەو یارەکانی قۆناغی شازدەی جام ئەنجام بدرێ. وا بڕیارە سبەی کاتژمێر سێی دوای نیوەڕۆ لە بارەگە یەکەی تۆپی کوردستان تیروشک بۆ یاریگای یارەکانی قۆناغی شازدە ئەنجام بدرێ و هەروەها تیروپشک بۆ ڕووبەڕووبوونەوەکانی قۆناغی هەشتیش بکرێ. لە هەمان ڕۆژ و لە هەمان شوێن تیروپشک بۆ خولەکانی تازە پێگەشتووان و لاوان و پلە دوو دەکرێ کەوا لەسەر ئاستی پارێزەکان ئەنجام بدرێ و قۆناغی کۆتایی لەسەر ئاستی کوردستان دەبێت.